سڵاو و ڕێز بو کومەڵانی خەلکی ئازادیخوازی هەرێمی کوردستان، ماک و بنەماڵە و کەسوکاری زیندانیانی سیاسی بادینان، ئەمڕۆ 19 ی 4 ی 2020 کەسوکارەکانمان لەلایەن ئاسایشی گشتی هەولێرەوە دران بە دادگای تاوانی دووی هەولێر لەسەر تێکدانی ئەمنی قەومی. کەسوکاری ئێمە پێکدێن لە چالاکوانانی مەدەنی و ڕۆژنامەڤانانی سڤیل. ئێمە هەموو تومەتێک ڕەت دەکەینەوە لە ژێر ئەشکەنجەدان و هەڕەشەدا بێ لە ژێر دەستی ئاسایشی گشتی لە هەرێمی کوردستاندا، چونکە بۆ ماوەی 8 مانگە بە هیچ شێوەیەک ئێمە ئاگاداری بارودۆخی دەروونی کەسوکارەکانمان و جەستەیی کەسوکارەکانمان نەبووین. بە هیچ شێوەیەک مافی پەیوەندیکردنمان نەبووە لەگەڵ کەسوکارەکانمان یان دیدارمان نەبووە لەگەڵ کەسوکارەکانمان. کە داوای مافی کەسوکارەکانمان دەکەین و داوای دەرخستنی ڕاستییەکان دەکەین بۆ دوایین جار لەلایەن ئاسایشی گشتی هەولێرەوە لە شاری هەولێر لە بەردەم دەرگای UN هەموومان کە نزیکەی 100 کەس دەبووین وەکو کەسوکاری زیندانیانی بادینان دەستگیر کراین و دەستبەسەر کراین بۆ ماوەی 15 دەمژمێر کە 21 نەفەرمان لە ئینفرادی کرابووین. داوا لە خەلکی هەرێمی کوردستان دەکەین تکایە بە جدی لەسەر کەیسی بادینان وەرنە دەنگ، چونکە بادینان و زیندانیانی بادینان موڵکی گشتین. داوا لە کونسڵگەریەکان و کونسڵخانەکانی هەرێمی کوردستان دەکەین و بەغداد تکایە بە جدی لەسەر کەیسی زیندانیانی بادینان کار بکەن بۆ دەرخستنی ڕاستیەکان بۆ خەلکی هەرێمی.